ڕەنگە زۆربەی زۆرمان ئەوانەمان کە مناڵمان هەیە حەز بکەین کە ئەو مناڵی کە پەروەردەی ئەکەین، کە گەورەی ئەکەین، مناڵێکی زۆر کۆمەڵایەتی دەربچێت، مناڵێک بێ بە دوور بێ لە گۆشەگیری، مناڵێک بێ شەرم نەکا. بەڵام لە هەمان کاتدا ڕەنگە بەردەوامیش خەمی ئەوەمان هەبێ کە چۆن چۆنی مناڵەکەمان بپارێزین لە کاتێکا کە ئەچێتە دەرەوە، لە کەسانی نەناسراو چۆن بیپارێزین، چۆن بە شێوازێک پەروەردەی بکەین، چۆن بە شێوازێک مامەڵەی لەگەڵ بکەین لە ماڵەکەمانە، ئامۆژگاری بکەین کە دواتر کە چوینە دەرەوە کە کەسانێکی دی کە نەیناسین لەگەڵیان مامەڵە و ڕەفتار نەکا. ڕەنگە ئەم بابەتەش خۆی لە خۆیان خەمێکی زۆری لای دایکان و باوکان دروست کردبێ. ڕەنگە باڵانس ڕاگرتنیش لە نێوان هەردووک لەم بابەتەیا خۆی کارێکی قورس بێ. ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری بەڕێز سامان کەریم کە بەڕێزیان دەروونناسن، ئێستا لە ستۆدیۆ لەگەڵمان ئامادەن. کاک سامان سڵاو لێ بێت، ئەم کاتت باش. باش کاک سامان. ژیانتان باش، زۆر سپاس بۆ ئێوە. سڵاو ڕێزمە بۆ ئێوە و شاشە جوانەکەتان و بینەرە بەڕێزەکانتان. کاک سامان. کاک سامان با هەر دەستپێک لەوە دەست پێ بکەین. دایک و باوک حەزەکا مناڵەکەی کە پەروەردەی ئەکا مناڵێکی تەواو کۆمەڵایەتی بێ، مناڵێک بێ ڕەنگە زۆربەی کات ئێستا ئەم نەخۆشیانەی کە زۆر بەرگوێمانەکەون گۆشەگیر نەبێ، مناڵێک بێ شەرم نەکا، مناڵێک بێ لە داهاتووا بتوانێ زۆر بە ئاسانی هاوڕێ بۆ خۆی دروست بکا. بەڵام لە هەمان کاتیشدا ڕەنگە خەمی ئەوەشی بێ کە مناڵەکەی چۆن لەگەڵ کەسانی نەناسراو مامەڵە بکا، چۆن مناڵێک بێ کە بە ئاسانی لەگەڵ هەموو کەسێکا نەکەوێتە گفتوگۆکردن. ڕەنگە هەنێ جار مناڵ بە پارچەیەک لە خواردن، بە پارچەیەک لە شیرینی دڵخۆش ببێت، چۆن ئەم بابەتانە لە کەسانی نەناسراو وەرنەگرێ. دایکان و باوکان بە چ شێوازێک مامەڵەی دروست لەگەڵ مناڵی خۆیان بکەن هەتاوەکو باڵانسێک لە نێوان هەردووک لەم بابەتەیا ڕابگرن؟ زۆر سپاس بۆ ئێوە. ئەو بابەتەی کە زۆر زۆر گرنگە پێم خۆشە لە بیدایەتا ئاماژەی پێ بەم. مناڵ خۆی بڵێن کە لە گەورا بێت تا 6 ساڵ و ئەمانە کۆمەڵێک گۆڕانکاری لە هەڵسوکەوتیا دروست دەبێت. لە 7 بۆ 8 مانگیە هەتا 24 تا 30 مانگ ئەم مناڵە خۆی شتێکی تیا دروست دەبێت پێڵێن ترس لە کەسانی نامۆ. بۆ نموونە لەم تەمەنەیا ئەم مناڵە تەنانەت ناچێتە باوەشی خاڵیەوە، مامی، بەس لە باوەشی دایک و باوکی خۆیەتی، زۆر جار ئەبینین ئەڵێ وەڵا خۆ سەیرە تا مانگێ لەوە پێش هاتە باوەشمەوە بەس ئێستا نایەتە باوەشمەوە بۆ عەجایب چۆنە خۆتان فێرتان کردوە بەس نا ئەم مناڵە خۆی سروشتیەن ئەم شتەی تیا هەیە بەس ئێمەیش باشترین کارێک کە ئەوێ بیکەین ئەوەیە کە بە زۆر ئەم مناڵە نەکەینە باوەشی خاڵیەوە مامیەوە ڕۆڵە مامتە خاڵتە بڕۆ باوەشیەوە قەیچێکە یا شتێکی تر کە زۆر زۆر گرنگە مناڵ لە دوو ساڵیا فێری ئەوە ئەبێت کە ئەڵێ ئەمە ئی منە ئەوە ئی منە دەستی من چاوی من لوتی من فێری وشەی نا ئەبێت فێری ئەوە بێ کەسایەتی کەسایەتێکی خۆی دروست دەکات باشە لەو تەمەنەیشا فێری ئەوە بێ کە شتە یاریەکانی خۆی نەیا بە خەڵکی تر یا شتی یاری لە کەسی تر وەرنەگرێت بۆ نمونە مالکیەتی هەیە بەسەر شتەکانە. لەم تەمەنەیا زۆر زۆر موشکیلەیە کە ئێمە بە زۆر ئەم هەرێمە شەخسیە ئەم مناڵە ئەی ببەزێنین یانی بیشکێنین بۆ نمونە ئەڵێ مناڵەکە ماچ نایە بە مامی بە خاڵی بە پوری تۆ بە زۆر وای لێ مەکە ماچ بات چونکە لەو کاتەیا وردە وردە وای لێ ئەکەی کە ئەم مناڵە ناڕاستەوخۆ ئامادە بێ بۆی دەستدرێژی سێکسی بکرێتە سەری لە داهاتووە بۆی ئێمە ئەبێ بەڕاستی ئەم هەرێمە بۆ مناڵ هەیە بەڵام ئێمە ئەبێ نەیشکێنین تەنانەت تا ڕادەیە پەرەی پێ بەین وایە ڕاست دەکەی قسەکەت تەواوە یا ببورە داوای لێ بوردن دەکەم حەز ناکە بێتە باوەشتەوە یا حەز ناکە ماچت باتێ یا بۆ نمونە مەسەلەن میوانیان دێت مناڵی میوانەکەیان یاریەکەم بەیەکەوە شتەکانی خۆی نایە بە مناڵی میوانەکە نابێ بە زۆر بڕۆین دەیسێنین و بیێرێ و عەیبە و ئەمانە تۆزە لە کۆمەڵگای ئەمێ شتا هەیە عەیبە بەس ئەو مناڵە یانی ئەو لە تەمەنی خۆیەوە سەیرەکات ئێمە بۆیە ئەڵێین مناڵ مرۆڤێکە لە سفرەوە بۆ 18 ساڵ و زۆر گۆڕانکاری دروست دەبێت لەم تەمەنەیا، هەنێ لەم گۆڕانکاریانە لە یانی لە بە پێی گەشەی مناڵە هەتا 18 ساڵ گەشەی مێشک و ئاسابی مناڵ تەواو نابێت لە 18 ساڵە بڵێین کە ئیتر ئەگاتە کەمال و تەواوبوونی خۆی کەواتە تا ئەم تەمەنە کۆمەڵێک شتی تیایە کە بۆ ژیانی ئەم مناڵە زەڕوورە بۆ ژیانی ئەم مناڵە پێویستە ئەو ترس لە غەوارەیە ئەو ترس لە کەسانی بێگانە ئەم مناڵە فێرەکات کە هەرێمێک بۆ خۆی دروست کات هەموو شتێ لە خەڵک وەرنەگرێ نەچێ بۆ لای خەڵک بەو مەرجەی ئێمە بیپارێزین. بەڵام ئەمەش لە شوێنێکەوە بۆ شوێنێکی کە بێگومان گۆڕانکاری تیایە. یانی گەر ئێمە باسی ئەم بابەتە بکەین لە کۆمەڵگا و ژینگەی ئێمەیە لەبەرئەوەی کۆمەڵگایەکی زۆر تێکەڵین هەمیشە حەزمان بەوە کردووە قەرەباڵغی هەبێ بەڵام ئەگە بچینە وڵاتە پێشکەوتووەکان لە یاسا هەیە لە پشت ئەمەوە یانی تۆ بۆت نییە مناڵێک لەسەر جادە لەگەڵ دایکیا بێت هەر دەستیشی لێ بەیت یانی ئێمە تووشی یاسا ڕووبەڕووی یاسا بیتەوە چونکە مافی تۆ نییە دەست بۆ مناڵە بەری لە لای خۆمان تا چەند وامان کردووە مناڵەکانمان بۆ نمونە وای لێ نەکەین کە چاوی بە کەس هەڵنەیە واشی لێ بکەین کە هەر کەسێکی بینی بچێتە باوەشیەوە ئایا لای خۆمان. ئەم دوو ڕێگایە تا کامیان زیاتر بەربڵاوە لە ناو خێزانەکانا؟ باشترین حاڵەت، حەزەکەم لێرەوە دەست پێ بکەم، باشترین حاڵەت ئەوەیە کە ئێمە پێناسەیەک لە کەسانی نامۆ بەین بە مناڵەکان. پێناسەیەک لەو شتانەی کە ئەتوانێت لەگەڵ کەسانی نامۆیا تا چەند ئەتوانێت ڕێگەیان بات. باشە هەرێمێکی ئەو هەرێمە شەخسیە تا چەند ئەتوانێت لەگەڵ کەسانی نامۆیا بپارێزێت. وایە ئێمە ناتوانین بڵێین ئەم مناڵە نابێت لەگەڵ کەسا تێکەڵ بێ، لە لایەکی تریشە ناتوانین بڵێین بە پارچە خواردنێک خێرا بچێتە دەرەوە، بچێ بۆ لای مناڵەکان. وایە کۆمەڵگای ئێمە کۆمەڵگایەکی کۆمەڵایەتیە، تێکەڵین، یانی هەموو ئەمانە okay وایە. بەڵام لەگەڵ ئەوەیشا ستانداردێکی جیهانی هەیە بۆ ئەم شتە کە ئەم مناڵانە تەنانەت لە هەنێ ڕێکخراوە تۆ بۆت نییە کارمەندی ڕێکخراوانەی بۆت نییە دەست بخەیە سەر شانی مناڵێک یا بە زۆر ماچی کەی یا گوپی ڕاکێشی کوڵمی ڕاکێشی. باشە کەواتە ئەبێ باڵانسێ ڕاگیرێت لەم بەینەیا بەڵام باڵانسەکە زۆر جار مناڵەکە خۆی پێت ئەڵێت یانی ڕێنماییت ئەکات کە من ئەم حاڵەتەم هەیە ئەم شتەم هەیە ئەم هەرێمە بپارێزم لەگەڵ ئەوەیشا فێری بکەین کە کەسانی نامۆ هەموو کەسێکی نامۆ خراپ نییە باشە بەس بەداخەوە یەک کێشەی گەورە لە ئەفلام کارتۆنەکانا هەیە و لە فیلمەکانا یانی لە هەموو دنیایە کەسانی نامۆ ئەوانەی کە مەسەن کەسانێکن کە ئەیانەوێ ئازارت بەن کەسانێکی ناشرین و چۆن ئەڵێ یعنی چۆن دایم بە ترسناک پیشان ترسناک پیشان ئەدرێن بەڵام زۆر جار کەسانی نامۆ هەن کە مەسەلەن زۆر زۆر چاوێکی جوانیشیان هەیە و میهرەبانیشن بەڵام ئەوانن کە مەسەلەن بۆ باشە نموونە کەواتە ئەکەونە سەر چۆنی چۆنی لەگەڵ مناڵەکەیا باسی ئەم بابەتە بکەین یەعنی دایک و باوکەکە ڕاستەوخۆ بابەتەکە لەگەڵ مناڵەکە باس بکات ئەگەر ڕاستەوخۆ باسی کا ڕەنگە هەنێ جار بڵێ ئەترسم خۆی مناڵەکە نەترسێ من ترسێک بخەمە دڵیەوە ئەگەر ئەم بابەتەی بە ڕاستەوخۆ بۆ باس بکەم ئەگەر باسیشی نەکات ڕەنگە مناڵەکە لێی بێ ئاگا بێت و دواتر تووشی کارەساتێک ببێت تووشی بەڵایەک ببێ بە چ شێوازێک دایک و باوکەکە مناڵەکە تێبگەیەنن ئەم بابەتەی لەگەڵا باس بکەن؟ باشترین شێواز بۆ تێگەیاندنی هەر بابەتێک لە مناڵ بابەتی یاریکردنە شێوازی یاریکردن تێگەی شێوازی ئەوەی کە تۆ بۆ نمونە ماڵێک دروست دەکەی باشە بۆ نمونە ئەم ماڵە ماڵێکی هەرێمێکی ئەمنە باشە ئەچیتە دەرەوە کەسانێکن کە باشن لەوانەیە کەسانێکیش بن کە خراپن بۆ نمونە ئێمە کە ئەڵێین کەسانی نامۆ کەسانێکیشن کە ئەتوانێ پەنایان بۆ بەرێ بۆ نمونە پۆلیس تۆ ئەتوانی پەنای بۆ بەری لە حاڵەتی یانی لە حاڵەتێکا کە تووشی بازە حەینە بوویتەوە ئاگر کوژێنەوە کەسانی ئاگر کوژێنەوە یا کەسانی مامۆستاکە دەگەر لە دەرەوە بینی ئەگەر تووشی مشکلەیەک بووی ئەتوانی پەنای بۆ بەری یا لە گەڕەکەکەی ئەتوانی پەنا بۆ کەسانی ناسیاو بەری باشە لێرەیە تۆ مناڵەکە خۆی ئەو حاڵەتەی تایە کە بڵێ نا باشە و ئێمە بەس ئەوەی فێرەکەین کە کەسانی نامۆ ئەگەر لە چ ڕادەیە زیاتر هاتنە پێشەوە ئەوە مەترسیدارە و ئەبێت تۆ ئاگات لە خۆت بێ خۆت بۆ نموونە هەموو شتە لە کەسانی نامۆ نابێ وەرگری باشە ئەو بۆی نیە دەست بخاتە سەر شانی تۆ باشە ئەو بۆی نیە دەست بەرێ بۆ بازە شوێنێک تۆ کە شتی تایبەتی بابەتی شوێنی تایبەتی تۆیە باشە بۆی نییە بە زۆر تۆ ماچ کا بۆی نییە تۆ ماچ کا چونکە ئەو کەسانە ئێمە نایان ناسین پێی بڵێ بڵێ کوڕم کچم من نازانم ئەو کەسە شایەد کەسێکی باش بێ بەس تا ئەو کاتێک کە ئێمە ئەیناسین تا ئەو کەسێک کە ئەبێتە ناسیاومان بۆی نییە ئەم شتانە لەگەڵ تۆیا بکات وە ئەگەر شتێکی وا بوو یەکسەر ئەگەر پۆلیسێکی لێ بچۆ بۆ لای یەکسەر ئەگەر کەسێکی ناسیاوی لێ بچۆ بۆ لای ئەو یا لە ئەخیر هینە بڕاکە دە دەستی بڕۆ باشە. ئەی بەرکەوتنەکان تا چەند گرنگی هەیە بۆ نموونە تۆ مناڵەکەت ئەبەی لەوانەیە بە قسەکردن بۆی باس کەی زۆر نەچێتە مێشکیەوە بەڵام ئەگەر بیبەیت بۆ نموونە مناڵەکە بەری سێرەکەی کەسێکی هەژارە بە هەر بارودۆخێ بێ لەسەر شەقامەکان دانیشتووە شێوازێکی نامۆی هەیە شێوازێکی هەیە جیاوازترە لە مرۆڤەکانی کە مناڵەکە تێگەیەنی کە ئەمە تۆ نابێ قسەی ناخۆش بکەی بەرامبەر بێ یارمەتی بیت ئەگەر شتت پێ بوو پێویستی بوو تۆ یارمەتی ئەم بە یانی شتەکە بە بەرکەوتن ئاساییتر نابێتەوە وەک لەوەی تۆ زیاتر دانیشی قسەی بۆ بکەیت؟ سەیا سا بەڵام لە حاڵەتێکا تۆ ئێستا بۆ نموونە مناڵەکەت ئەونەی کە بە شێوازی یاریکردن تێئەگا لەو بابەتە بە شێوازی تر یانی لەوانەیە وا باشتر تێنەگات بۆ نموونە ئێستا یاریەکەین باشە من و جەنابت و دوو مناڵی تر یاریەکەین باشە لەویایە من شتێک گەیەم بە جەنابت جەنابت شتێک ئەخەیتە سەر بڵێن خانووەکە یا شتێک دروست دەکەی باشە بە ئەم ئەها شێوازی هاوکاری و یارمەتیدان فێرە بێت لێرەیە بەس ئەوەی کە مەسەلەن بڵێی خێرا بڕیار نەیا لەسەر کەسانی نامۆ، کەسێکی هەژار ئەم مەسەلەن جلێکی نوعێکی لەبەرا بێ خێرا بڕیار لەسەر ئەوە نەیات کە بڵێ ئەمە خراپە، بەڵێ ئەوەی زۆر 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 باشە بەس لە تەمەنێک بەولاوە ئەتوانین ئەم شتە بکەین بە تایبەتی دوای 6 ساڵ زۆر زۆر گرنگە کە مناڵەکە لەگەڵ خۆمانا بەرینە دەرەوە بەس پێش ئەوە یانی شێوازی تر هەیە بۆ یانی ئامۆژگاری کردنی ئەم مناڵە بەڵام دوای شەش ساڵ زۆر زۆر باشە یانی لەگەڵی کە ئەچینە دەرەوە پێی بڵێن ئەم کەسە ئاوایە پێویستی بە هاوکاریە بەڵام تۆ هەر کاتێک کەسێکی وات بینی ویستت هاوکاری بکەی وەرە بە بابە بڵێ بە دایە بڵێ خۆمان ئەچین هاوکاریەکەین ئەزانم تۆ بەزەیت بەم کەسانەیا دێ ئەزانم خۆشت دەوێن کەواتە بەس بە خۆمان بڵێ بە بەیەکەوە ئەچین هاوکاریشی کەین شتیشی بۆ ئەکڕین. زۆر باشە کاک سامان ئەگەر. لە کاتێکا مناڵێک ڕووبەڕووی فڕی فڕێندرا یعنی لەلایەن کەسێکەوە یاخود بۆ نمونە وەک ئێستا ئاماژەت پێکرد کۆمەڵێک لە ئەو بابەتانەت باس کرد کە پێویستە دایک و باوک لەگەڵ مناڵەکەی باسی بکا لە کەسانی نەناسراو ئەمانە قبوڵ نەکا ئەگەر دەست خرایە سەر شانی ئەگەر بەنمونە پێی وترا خۆی لە شوێنی یاریکردن دانیشتبوو ئەگەر کەسێک پێی وت با تا فڵان شوێن بڕۆین یعنی لەگەڵی بڕوا لەم کاتە ئەگەر مناڵەکە هەست بەوە بکا کە حاڵەتەکە ناتەبیعیە دایک و باوکی پێشتر باسی ئەمەیان بۆ کردوە پێویستە دایک و باوک چۆنی مناڵەکەی تێگەیاندبێ کە لەو کاتانەیا چ هەڵسوکەوتێک بکا پێویستە بۆ ئەوەی کە ئەگەر مناڵەکە هەستی بەوە کرد کە مەترسی لەسەرە باشترین هەڵسوکەوت کە دایک و باوکان پێویستە پێشتر فێری مناڵەکەیان کردبێ پێویستە کا چی بێ؟ هەروەک کە پێشتر ئاماژەم پێدا ئێمە کەسانی نامۆ ناڵێن هەموو کەسانێکی نامۆ خراپن باشە بەڵام ئەمانەوێت فێری مناڵەکە بکەین کە کێ لە دەرەوە لە یەکەم نیگایە جێگەی سیقە و باوەڕە کێ یعنی جێگەی گومانە باشە بۆ نمونە یەکێک لەو بابەتە ئەو کەسانەی کە جێگەی سیقەیە بۆ مناڵ ئەتوانێت پۆلیس بێت ئەتوانێ security ئەگەر لە city یەکان نابێت security city یەکە بێت باشە ئەتوانێت کەسانێک بە کە ناسیاون بۆ نمونە دراوسێکەیان بێت یعنی ئەیناسێت یا مەسەلەن تەنانەت مامۆستاکەی بێت خێرا پەنا بەرێ بۆ ئەوان وە لە حاڵەتێکیشا کە ئیتر زانی مەسەلەن ئەم کەسانە کەسی لێ نیە یانی لەم جۆرە شێوازە کەسان کەسی لێ نیە بە دەنگی بەرز بەسەلەن بڵێ نا من نامەوێ شتێکی وام ناوێ بۆی ئەها خەڵکەکەیش تێ بگا ئەو کەسەی کە لەوێ تێ بگات یانی نەترسێ شەرم نەکا لەوەی کە مەسەلەن بڵێ نا و نابێ و ئەمانە خۆی ئەو نایەی تیایە بەڵام ئەگەر ئێمە نەمانکوشتبێ پێشتر لە دوو ساڵیە باشە ئیتر بیڵێت نا نامەوێ ئیتر لە ئەخیرا تۆ کە چار نەما فێری ئەوەیەکەی کە لەو کاتەیا خێرا ئەو شوێنە بەجێ بێڵە هەتا ئەتوانی ئەو شوێنە بەجێ بێڵە چونکە تەبیعی نییە تۆ مەسەلەن مناڵێک بینی ڕاکا و کەسێ بەدوایەوە خەڵک سرنجی ڕائەکێشێ بەدوای ئەم شتانە تێگەی لە هەنێ وڵات شتێکمان هەیە مەسەلەن شتێکیان داوە بە مناڵەکە بڵێن دوگمەیەکە تۆ دەستی پیانەی یەکسەر دایک و باوک ئاگادارە بێتەوە یا بنکە پۆلیسەکان ئاگادارە بنەوە بەڵام لای خۆمان ئەم شتە نییە. ئێستا لەم ساڵانەی دواییە زۆر بەدیەکرێت لە تۆڕە کۆمەڵایەتیەکانە. هەر بە ڤیدیۆش بڵاو ببووە. بەڵێ بۆ نموونە جاری وا هەیە یەعنی مناڵەکە دەستی بە دەستی پیاوێکی گەورە یاخود ژنێکی گەورەوەیە وا هەستەکەی کە دایکێتی باوکێتی زۆر ئەتیاتی بە ڕێگا ڕێ ئەکەن بەڵام هەنێک ئاماژەی دەست هەیە مناڵەکە لە پشتەوە ئاماژە ئەکا ئەو کەسانەی تر ڕاستەوخۆ ئەزانن کە ئەمە فرێندراوە. بەڵێ بەڵێ بەس ئیتر ئەوە وەک ئاماژەم پێدا وەک عەرزم کردن تۆزێک لە وڵاتانی پێشکەوتووتر ئەم شتانە هەیە یانی خەڵک لەوێ زیاتر لەوانەیە بە جدیاتێکی زیاترەوە ئەم شتە پەیوەندی بە ئاستی ڕۆشنبیری تاکەکانەوە هەیە بەڵام خاڵی کەش هەیە زۆر گرنگە یانی زۆر کات ئێمە ئەو مناڵانەی لە خێزانایە بە تایبەتی تۆزێک کچ هەستیارترە وەک لە کوڕ کچی تر چەند ساڵێک تێپەڕە بێ لە تەمەنی ئەو دوو ساڵەی پێشووتر قەیناکە تەمەنێکی مناڵ بوو گۆڕانکاری لە جەستەیا ڕوایە گەورە بێت یانی زۆر جار سروشتی ئەم مناڵە وایە خۆی لەگەڵ ساڵەکانا ئەگونجێنێ بەرکەوتنەکانی کەمترە بێتەوە بەڵام بە داخەوە زۆر جار دایک و باوکەکە ئەبن بە گرفت بۆی یانی ڕەفیقێکی باوکیە دەڵێ ئاوەرە کچێ بۆ لای کچەکە پێویست ناکا بێ بۆ لای حەز ناکا بۆ لای یانی سەرزەنشتی ئەکا لەویا تەریقی ئەکاتەوە ئەمانە تا چەنە بێ بۆ گرفت بۆ ئەو مناڵە کە تووشی نامۆیی بکا تووشی ئەوەی بکا کە لە هەموو شتێ بترسێ. زۆر زۆر سپاس بۆ پرسیارەکەت بەڕاستی پرسیارێکی جوان بوو هەروە کە لەوەڵە ئاماژەم پێدا ئەو شتە خۆی لەناو مناڵا هەیە کە دوور بێت دوور بکەوێتەوە لە کەسانی نامۆ یعنی تەنانەت لەوانەیە لە تەمەنێکە لەگەڵ مام و خاڵەکەیان مرتاح نییە پێویست ناکات تۆ بە زۆر بینی داینیشێنی لە کۆشی مامیایە خاڵە باشە یەک شتی تر کە زۆر بەلامەوە گرنگە باسی کەم هەموو کات ئەوانەی کە دەستدرێژی ئەکەن پلانێکی دوو ساڵە و سێ ساڵەیان دانەناوە بۆی دەستدرێژی بکەنە سەر ئەم مناڵە لە زۆر جار لە ئانوساتایە لە چرکەیە ئەم شتە بەسەر ئەم کەسەیا دێت بۆیە گەر بینیبێتان سن زۆر جار کەسانی نزیک لە مناڵەکەیش دێن ئەم دەستدرێژیە ئەکەن من نامەوێ بەم قسانە ڕەشبینیەک دروست کەم لە ناو کۆمەڵگایە بەڵام ئەبێت دائیمەن بەردەوام کۆنترۆڵێکمان بەسەر مناڵەکەمان هەبێ لەبەرئەوەی ئەم مناڵە ئەم مرۆڤە تا 18 ساڵی توانای بڕیاردانێکی باشی نییە. باشە هەیەتی بەڵام ئیتر ئێمە بێ بڵێن پەروەردەی بکەین ئەم شتە و تەواو قسەکەی ئێوە تەواو ئەو مناڵاز بە تاوانەکە نەچێ بۆ لای ئەوە نییە باوکی هەر پێی وتووە وەرە بۆ لای و بڕۆ بۆ لای و بۆ ناچی نەچێ بۆ لای هەست بە تاوانەکە بیشچێ بۆ لای لەوانەیە تووشی کۆمەڵێ شت ببێتەوە کەواتە باشترین شت ئەوەیە کە ئەم هەرێمە بۆ ئەم مناڵە دایمە ڕاگرین بێڵین حورمەتی بگرین ئیحترامی بگرین یعنی بزانین کە داهاتووی مناڵەکەمان لە هەموو شتێک گرنگترە و کەسانی دەوروبەریشمان تێگەیەنین کە ببورە پێی خۆش نیە ماچت باتێ پێی خۆش نیە بێت وەڵایی جارێکە ئیشی هەیە حەزی نەکردبێت یا سەعیەکە باشە تەواو قسەکەی ئێوە زۆر زۆر تەواو یانی مەسە بە تایبەتی لە کچا ئەم شتە زۆر زۆر باوە بەڵێ. بەڵێ. باشە کاک سامان ئەگەر مناڵێک ڕوبەڕووی ئەوە بۆ کە لە ژیانەیە جارێک هەوڵی فراندنی درا یاخود کەسانی نامۆ بە شێوازێکی نەشیاو لێی نزیک بوونەوە ڕەنگە ترسێک لە دڵی ئەم مناڵەیە دروست بێت دواتر دایکان و باوکان پێویستە بە چ شێوازێک مامەڵە لەگەڵ ئەم مناڵە بکەن تاوەکو ئەو ترسە هێواش هێواش بڕەوێتەوە تاوەکو تووشی حاڵەتێک نەبێت کە ئیتر نەوێرێ بچێتە دەرەوە ئیتر نەوێر یعنی وەک ئێستا لە وتەکان تا چەند جارێک ئاماژەت پێکرد مەرج نییە هەموو کەسێکی نامۆ کەسانی خراپ بن بۆ ئەوەی کە ئەم مناڵە شێوازێک هەڵسوکەوت نەکا یاخود شێوازێک بیر نەکاتەوە کە تەواوی کەسەکانی دەوروبەری کە نامۆن کەسانی خراپن پێویستە کا دایک و باوکان بە چ شێوازێک لەم حاڵەتە مامەڵە لەگەڵ مناڵەکەیان بکەن؟ پێویستە بەڕاستی لە یەکەم بڵێن هەنگاوە ئێمە مناڵەکە دڵنیا بکەینەوە کە هیچ مەترسیەک لەسەری نییە و ئێمە لەمە بۆ لا ئاگامان لێیەتی ئەوەی کە ڕوویدا ڕووداوێک بوو دووبارە نابێتەوە ئەم شتە ئێمە زیاتر ئاگامان لێتە بەڵام دائیمەن ئەو حاڵەتانە شتێ لە مناڵا دروست دەکا قەلەقیەک دروست دەکات کە لەوانەیە بە گشتانە نوێ لە ژیانیا قەلەقیەکی گشتی دروست بکات لەو حاڵەتەیا ئەکرێت بچن بۆ لای کەسانی پسپۆڕ و شارەزا بۆ لای کەسانی دەروونناس و ئەوانەی کە چارەسەرکاری دەروونی مناڵانن هەنێک جار پێویستە ئێمە پەنا بەرین بۆ جۆرە کەسانیش بەڵام ئێمە تا لە ماڵی خۆمان ئەبێت فێری مناڵەکە بکەین کە قەرار نییە ئەم شتە دووبارە بێتەوە یانی قەرار نییە کە ئەم شتە ڕووباتەوە دووبارە وە زۆر جار مناڵ بە تایبەتی مناڵی خوار شەش ساڵ و ئەمانە لە ڕێگەی وێنەکردنەوە لە ڕێگەی یاریکردنەوە ئەو شتانەی کە لە دڵیاتی دەریەبڕێت باشە زۆر جار مناڵەکە ئەگریت بەڵام نازانێ بڵێ بۆچی ئەگریم بیری ئەو کاتە کەوتۆتەوە بیری ئەو کەسە کەوتۆتەوە باشە لەو کاتەیە کە ئەیخەیتە باوەشی گەرمی خۆتەوە کە ئەیخەیتە سەر باوەشی گەرمی دایک و باوکەوە لەو کاتەیە تر مناڵە هەست بە ئەمانەکە دایما ئێمە ئەبێ ئاگامان لەوە بێت کە یعنی یەکەم هەست و یەکەم بیر و باوەڕ لە مناڵە لە کۆمەڵگای یەکەمای دروست دەکرێت کە ناو ماڵە کەواتە ناوماڵ تەئسیرێکی زۆر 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 سەرەکی هەیە ئێمە شێوازەکانی وابەستەبوونمان هەیە باشە دوو شێوازی زۆر زۆر گرنگی وابەستەبوونمان هەیە کە هەر لە مناڵیەوە لە بڵێن لە مناڵیەوە لە مناڵە دروست دەبێت بە تایبەت لە بەین مناڵ و دایکە باشە یەکێکیان ئەمانە یا ئیمنە یەکێکیان نائەمان یا نائیمنە باشە شێوازی وابەستەیی ئەمان ئەو شێوازەیە کە مناڵەکە وابەستەیە بە دایک و باوک باشە کە ئەڕۆن بۆیان بێتاقەتە بێ کە ئەگەڕێنەوە زۆر خۆشحاڵە بێ زۆر یعنی پێی خۆشە باشە شێوازی نائەمان ئەو شێوازەیە کە ئەم مناڵە پێی ناخۆشە کە ئەڕۆن پێی ناخۆشە کە بەجێڵن بەڵام چۆنە کە دێیشتنەوە زۆر زۆر بەلایەوە گرنگ نیە دایمەوە شەڕیان لەگەڵا ئەکا ئەمەش دەگەڕێتەوە بۆ هەڵسوکەوتی دایک و باوک لەگەڵ مناڵەکەیا ئەگەر ئێمە بە میزاجی خۆمان ڕەفتار لەگەڵ مناڵەکەیا بکەین دایم مناڵەکە قەلەق ئەبێ ئەو پرسیارەی جەنابت ئەم حاڵەتەیش ئەگرێتەوە کە ئەم شێوازە وابەستە بوونانە باشە ئەگەر پێشتر مناڵەکە ئەو شێوازە وابەستە بوونانەی بووبێت وابەستە بوونێکی ئەمانی بووبێت لەوانەیە زۆر زۆر تەئسیری لەسەر نەکات ئەم یانی زوو زووتر چاک بێتەوە باشە زووتر بەرەو باشی بڕوا بەس ئەگەر مناڵەکە خۆی پێشتر لەناو ماڵا ئەو خۆشەویستی موحەبەتەی نەبینیبێت ڕاستە خۆی بۆ ئەو خۆشەویستی موحەبەتە گەڕابێت لە دەرەوە. کێشەکە ئەوەیە تۆ کە لە دەرەوە مناڵە بۆ خۆشەویستی و موحیبەت دەگەڕێ دەرەوە وەکو دایک و باوک بەبێ بەرامبەر نایاتێ داوای کۆمەڵێک شتی لێ ئەکا یانی کە لە بەرامبەر ئەوەیە. بۆیە پرسیارەکەتان ڕەفتم داوە بۆ چونکە ئەمە زۆر پەیوەندی هەیە بە پەروەردەی ناو ماڵەوە پێش ڕفاندن و دوای خۆی زۆر ڕفاندنیش کاتیش تەنانەت. باسی ئەوە کرا یانی بۆ نمونە ئێمە ئەمە باسی مناڵێکی ئاسایەکەین لە لای دایک و باوکی گەورە بێت بەڵام بیرمان نەچێت چەندین مناڵمان هەیە ئیتر بە هەر هۆکارێ بێ لەو قۆناغەی تەمەنیا دایک و باوکی جیابوونەتەوە یانی بۆتە قوربانی ئەو نێوانەی ئەوان و ئێستا لای نەنکێتی یاخو لای کەسێی کە بەخێوی ئەکا ئێمە با وەک خۆمان گشتگیر نەبین بڵێین ئەمە بەس لەبەرەی مناڵی خێزانەکەی خۆم نیە ئیتر چی ڕووئەیات با ڕووبا چەند گرنگە ئێمە وەکو کۆمەڵگا هەست بە مرۆڤایەتی بکەین یانی بۆ نمونە ئەگەر خەڵکی خۆشمان نیە لە وڵات لە شار شوێنێکی کەوە هاتووە پەنای بردووە بۆ ئێمە مامەڵەیەکی وای لەگەڵ نەکەین کە ئەو کەسە بە شێوەیە لە شێوەکان ترسی لا دروست بێت تایبەتی وانەی لەسەر جادەن یاخو ئەوانەی کە دایک و باوکیان لەگەڵا نەماوە تۆ مناڵەکەو بە شێوازێک فێرکەی کە لێی بترسێ چونکە ئەویش هەر مناڵە ئەمە چۆن بتوانین ڕەفتار کەین؟ ئەوە بەڕاستی گەڕێتەوە بۆ ئەنی حەزم لێ بووە کۆمەڵناسێک قسەی لەگەڵ لەسەر بکات بەس ئەوەش لایەنی دەروونیەکەی زۆر بەڵێ بەڵێ لایەنی دەروونیەکەشی ڕاستە فەرمی ئەوە گەڕێتەوە بۆ دروستکردنی ئەو هەستی بەرپرسیارێتە ناو تاک تاکی کۆمەڵگایە بەڕاستی بۆ بردنە سەرەوەی ئاستی ڕۆشنبیری کۆمەڵگا بەرامبەر بە مناڵ بەرامبەر بە پێویستیەکانی مناڵ بەرامبەر بە ئەو شتێک کە ئێمە پێی ئەڵێین هەستێکی بەرپرسیارێتی گشتی کە ببێت باشە لێرەیە ئێمە تا چ ڕادەیەک مناڵ ئەناسین تا چەنە ئەزانین مناڵ پێداویستیەکانی چیە بۆ ئەسڵەن پێی ئەڵێین مناڵ یانی بەڕاستی ئەکرێت لە میدیاکانی ڕاگەیاندنەوە زیاتر لەم لەسەر ئەم بابەتە قسە بکرێت کە هەر خودی مناڵ بناسرێت نەک ئەوەی جارێکە هەڵسوکەوت کردن لەگەڵیا چۆن بێت و چۆن نەبێت و مەسەلەن ئەمانە خودی مناڵ وەکو خۆی بناسرێت ئێمە پێشتر. بیردۆزێکمان بوو باشە پێیان بیردۆزی مینیاتۆری. ئەم بیردۆزە باسی لەوە کرد کە مناڵ هەمان گەورەیە و بچووک بۆتەوە بەس لە شکڵا بچووکە باشە بەڵام ئێستا نا ئێستا ئەڵێ مناڵ مرۆڤێکە بە تایبەتمەندیەکانی خۆی. جا سەبارەت بە پرسیارەی جەنابت یانی بەڕاستی زۆر زۆر زەرورە کە ئێمە هەستێکی ئارامی دروست کەین هەستێک دروست کەین کە لە کۆمەڵگایە کە بڵێین هەر کەسێک هەموو کەسێک جێگەی ئیحترامە هەر کەسێک بە هەر زمانێک و هەر بیر و باوەڕێکەوە جێگەی ئیحترامە و کۆمەڵێک هەستی بەرپرسیارێتی دروست کەین لە کۆمەڵگایە کە ئەڵێن ئەگەر ئەم شتانەت بینی ئەتوانی لایەنی پەیوەندیدار ئاگادار بکەیتەوە ئەتوانی خەڵک ئاگادار بکەیتەوە وە بە هیچ شێوەیەک بۆت نییە بڕیار بەی لەسەر کەسێک کە جلەکەی نەوعێکەیە بە شێوازێک دێتە بەرچاوی تۆ. مەبەستەکەم ئەوە بوو لایەنی دەروونی برینار نەکرێت. ئەوە زۆر زۆر گرنگە. بەڵێ کاک سامان وەک کۆتا پرسیاری من ئەم لەم دواییانە ئەو مناڵی کە لە بیرەکە بەداخەوە نەتوانرا ڕزگار بکرێت و گیانی لەدەستدا ئەم هاوشێوەی ئەم جۆرە بابەتانە یاخود چەند بابەتێکی دیکەش لە لای خۆمان ڕوویدا کە بابەتی ئەو مناڵێک کە لە ڕێگەی لە لافاوەکەی هەولێرا گیانی لەدەستدا یعنی ئەم بابەتانە تا چەند گرنگە کە مناڵ ئاگاداری نەبێ زۆر کە ئەو هەواڵانی کە بڵاو ئەکرێتەوە هەواڵی گەورەن مناڵەکان زۆرتر ئاگاداری نەبن بۆ ئەوی کە کاریگەری لەسەر دەروونی مناڵەکان دروست نەکا. ئاگادارکردنەوەی ئەم بابەتانە بەڕاستی ئەبێ بە شێوازێکی ناڕاستەوخۆ بێت باشە بۆ نمونە ئێستا لە هەولێر لافاوێک هاتووە باشە یا لە شارێکی نزیکتر لە سەیسایەخ بۆ نمونە باشە دوور بێ ئیشەڵا بەڵام ئەم لافاوە کە هاتووە پێویست ناکا ئەم مناڵە بزانێت کە مناڵێک ئاو بردوێتی و خنکاوە بەڵام ئەبێ شێوازەکانی ئاگادە ئاگار لەخۆبوونی فێرکەین ئەبێ ئەمەی پێ بڵێن کە ئاگار لە خۆت بێت لەوانەیە شتێک ئەگەر شتێکی وابوو خێرا ئەمە بکە ئەوە بکە ئەوە بکە چۆن خۆی بپارێزێت باشە ئەمە زۆر زۆر گرنگە کە ئێمە ڕاستەوخۆ ئەم هەواڵانە نەهێڵین مناڵ بیبیستێ بەس بە تایبەتی بەداخەوە کە زۆر جار مناڵ لە social media شتێک ئەبینێت کە نابێ بیبینێت هەواڵێک ئەبیستێت کە نابێ بیبیستێت بەڵام ئێمە پێویستە لە جیاتی ئەوەی نموونەکەی بۆ بێینەوە فێری ئەوەی بکەین کە چۆن لەو کاتانەیە خۆی بپارێزێت بۆیە بەینی ئەوە هەستی برینار نەبێت و شتە فێری شتەکەیش بێت. سپاس بۆ تۆ. دەستەکانت خۆش بێت دەستەکانت کاک خۆش سامان. بێت. زۆر سپاس بۆ سپاس تۆ. بۆ ئامادەبوونت. زۆر.